پێشانگایەکی تایبەتی کەرەستەکانی بیناسازیە لە سلێمانی. هاوشانی کۆمپانیا جیهانیەکان، کۆمپانیا نێوخۆییەکانیش بەشدارن. یەکێک لە کۆمپانیا نێوخۆییەکان کە لە بواری کۆنکرێتدا کار دەکەن پێیان وایە ئاسانکاری باش بۆ کارەکانیان کراوە و بەرهەمەکانیان پێداویستی نێوخۆیی پڕ دەکاتەوە. ئەتوانم بە جەنابەت بڵم لە ساسە احتیاجاتی مقابل هەمووی پەڕەکاتەوە، چونکە ئێمە جۆرە ماوادێک دروست دەکەین هەموو خەڵکێک بەکاری هەیە، هەموو فێی موشتەمەعێک بەکاری ئەهێنێ. بۆ نمونە کمیکەڵەکە ئێمە بەکاری ئەهێنین بۆ پاکەرەوەی ئاو، وەکو جەنابی شت ئەزانی ئاو یەکێکە لە شتە زۆر زۆر ڕئیسیەکان لە ژیانە کە ئەبێ ئاوێکی پاک هەبێ بۆ چ بۆ پرۆژەکان، چ بۆ ناو ماڵ، چ بۆ هەموو شەریکاتی نەوت. لە هەرێمی کوردستان هەژدە کۆمپانیای ئاسن هەیە کە پێنجیان لە سلێمانین، بەرهەمەکانیشیان لە سەدا سی بۆ چل پێداویستی ناوخۆ و بازاڕەکانی عێراق پڕ دەکاتەوە، بەڵام بەرهەمی چیمەنتۆ لە سەدا سەد ئەو پێداویستیە پڕ دەکاتەوە. داواکاریمانەوەیە کە ئێمە بتوانین وەکو خاوەن کارگە کە بتوانین زیاتر کارگەی تر بکەینەوە لە هەرێمی کوردستانە بۆی بتوانین تەختی تەواوی عراقین لە شیشە. هەوڵەکان بۆ گرنگیدان بە بەرهەمی ناوخۆ و پەرەپێدانی کەرتی بیناسازی بەردەوامە. ساڵ دوای ساڵ بوونی کۆمپانیا نێوخۆییەکان لە پێشانگان نێودەوڵەتیەکان لە فراوانبووندایە و بەرهەمەکانیشان لە زیادبوونە، کە ئەمەش وا دەکات هەزاران هەلی کار بڕەخسێنن و بەشێک لە کۆمپانیا و کارگەکان بەرهەمەکانیان هەناردەی دەرەوە بکەن. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.